بۆ کابینەکە. بڕۆنە دەرەوە بۆ لێدوان. گەلی کوردستان دەست داگرە. ئەو ڕۆژی مێژوویە لە مێژووی خەڵکی کوردستان، هیوادارم ئەو بدایەتی جێبەجێکردنی دیموکراتیەت لە کورد لە عێراق و لە کوردستان و دیموکراتیەت ئەساسی هەموو علاجی هەموو دەردەکانە. هیوادارم خەڵکی کوردستانیش ئەو تەجروبە نوێیە یەکڕێزی بتما یەکڕێزی و یەکێتی ناو میللەتی کورد و هەموو لایەنە سیاسیەکانی کوردستان. داوا دەکەم لە خەڵکی کەرکووک و هەموو خەڵکی کوردستان بچن دەنگ بدەن لە بۆ بەبەڵێ لە بۆ سەربەخۆی کوردستان. هەر بژین بۆ کوردستان. لەگەر بە کوردیش پەیامێک هەبێ، یعنی قسە زۆر لەسەرەوە کرا کە بەڕێزتان دژی گشتپرسی بوون لە کەرکووک، ئێستا ئەمڕۆ کەچی بۆ وانە ئەڵێ؟ ئێمە بە هیچ شێوەیەک دژی گشتپرسی نەبووینە، بەڵام ئەو ئەگە ئەو تێبینانەی ئەو بەڵێنانەی کە درابوون یانە بەدیلانەی کە درا بە ئێمە لەگەڵ ئەوەیا بوون، پێمان باش بوو ئەو بەڵێنانە بەرچاو بگرین. بەڵام لەبەرەوەی چۆنەڵێ مەوزوعی گشتپرسی مەوزوعێکی نەتەوەیە چارەنووسازە، بۆیە منیش لەگەڵ ئەوەیان هەموو خەڵکی کوردستان بێن دەنگ بدەن بە بەڵێ بۆ سەربەخۆیی کوردستان.